چین و توێژە جیاوازەکانی بەردەڕەش باس لە هەڵبژاردنی سەرۆک مام جەلال دەکەن بۆ سەرۆک کۆماری عێراق کە یەکەم سەرۆک کۆماری کورد بوو لە مێژووی عێراقدا کە دەستکەوتێکی گەورەی مێژوویی بۆ گەلی کورد بەدەستهێنا دەڵێن لە دوای نەخۆشکەوتنی تاوەکو کۆچی دوایی کردنیشی ئێستاش لەگەڵیدا بێت هێشتا گەل و نەتەوە و پێکهاتە جیاوازەکانی عێراق خۆزگە بەو سەردەمەی دەخوازن کە سەرۆک مام جەلال لە پۆستی سەرۆک کۆماری دابوو. چونکە ئەوەش کاریزمایەکی خۆی بوو لە گەلە جان لە خون و دەعوەتنامە دەعوەتان خەلکی پێکهینایە زۆر جاران بەرنامەی بۆ داڕشتیە خەلکەکەی پێک بینی ختە و سوحبەتەکانیشی وا لێ دەکات دائیمەن بەرامبەرەکان لێک نزیک کاتەوە ئەوەش کارێکی کاریزمای مام جەلال بوو. ئەو سەرکردەک بوو یانی بە یەک چاو هەمی وەکی یەک عەساب دەکرد نە ئەوەک بلێ ئەوە کوردە یان ئەوە عەرەبە ئەو مشکیلە نەبوو یانی هەر مشکیلەک لە هەر جێیەکی هەبایە ئەو دەچوو عەلی دەکرد ئەو نەیدەگوت ئەو شیعە یان ئەو سوننە یان ئەو عەرەبە یان ئەوە لە کنی نەبوو هەمی بە یەک چاو سەیر دەکرد. 17 ساڵ تێدەپەڕێت بەسەر هەڵبژاردنی مام جەلال بە سەرۆک کۆماری عێراق، دوای پڕۆسەی ئازادی عێراق و کۆتایهێنان بە دەسەڵاتی دیکتاتۆریەکەی بەعس، مام جەلال لە شەش ی نیسانی ساڵی 2005 دوای هەڵبژاردنی لەلایەن ئەنجوومەنی نیشتیمانی عێراقەوە وەک یەکەم سەرۆک کۆماری هەڵبژێدراوی عێراق دیاریکرا، بەوەش لە مێژووی عێراقدا مام جەلال وەک یەکەم سەرۆک کۆماری هەڵبژێدراو لەلایەن ئەنجوومەنی نوێنەرانی عێراق هەڵبژێدرا و لە مێژووی ئەو وڵاتەدا وەک یەکەم کورد توانی ئەو پۆستەیە وەربگرێت. ڕۆحی مام جەلال شاد بێت بەڕاستی سەرۆک نەبوو وەکو مام جەلال و لە دوای مام جەلالەوە عێراق و کوردستان بۆشایەکی زۆر گەورەی بەخۆوە بینیەوە ڕۆحی مام جەلال شاد بێت بەڕاستی سەرۆک نەکو سەرۆک مام جەلال هیچ سەرۆکێک جێگای ئەو ناگرێتەوە داوا دەکەم لە سەرۆک لە هەموو حکوومەتەکەی کورد عێراق و کوردستان کەسێک هەبێت جێگای مام جەلال بگرێتەوە بۆ ئەوەی خۆشگوزەرانی بکەوێتە ناو ئەم خەلکە و ئەم عێراقەیە. ئەمڕۆ 17 ساڵ تێدەپەڕێت بەسەر هەڵبژاردنی سەرۆک مام جەلال وەک یەکەم سەرۆک کۆماری کورد لە مێژووی عێراقدا، ئەمەش دەستکەوتێکی گەورە و مێژوویی بوو بۆ گەلی کورد، هەرەوەها یەکەم سەرۆک کۆمار بوو لە دوای ڕوخانی ڕژێمی بەعسی لەناوچوو لە ساڵی 2003 دوای ئەوەی ئەمریکە و هاوپەیمانان توانیان کۆتایی بە دەسەڵاتی ڕژێمی بەعسی لەناوچوو بهێنن لە عێراق. محەمەد جەلیل، کەناڵی بادینان، بەردەڕەش.